سلاو خوشویستان لە ڤیدۆیەکی کی کوردا باز لە جیاکردنەوەی ئەنفلۆنزای وەرزی لە کۆرۆنا دەکەین چۆن بە نیشانەکان ئێمە بتوانین تا ڕادەیەک ئەنفلۆنزای وەرزی و هەڵامەت لە کۆرۆنا جیا بکەینەوە سەرەتا پێویستە بزانین بە هیچ شێوازێک تەنها بە نیشانە هیچ کەسێک ناتوانێت کە جیای بکاتەوە ئایا توش بە هەڵامەت و ئەنفلۆنزای وەرزی بووە یاخود توش بە کۆرۆنا بووە بۆ ئەم مەبەستە پێویستە سەردانی پزیشک بکات ڕێکاری زانستی دروست پێویستە هەر کەسێک نیشانەکانی تێدا بە دەرکەوت وا باشترە سەردانی پزیشکێک بکات کە ڕەنگە هەندێک پشکنینی بوێت تەنانەت هەندێک جار ئەنفلۆنزای وەرزیش هەندێک پشکنینت پێویستە بۆیە پێویستە سەردانی پزیشکێک بکەیت تاوەکو بە پشتبەستن بە نیشانەکان و ڕەنگە هەندێک پشکنین بتوانێت بۆ جیا بکاتەوە ئایا کۆرۆنا یاخود ئەنفلۆنزای وەرزیە و بە چارەسەری دروستدا بڕۆیت بەڵام ئێستا باز لە چەند نیشانەیەک دەکەین کە لە کۆرۆنا و ئەنفلۆنزای وەرزیدا جیایە تاوەکو بتوانین تا ڕادەیەک لە ماڵەوە جیای بکەینەوە تا ئەو قۆناغەی کە خوا نەخواستە باری تەندروستی نەخۆشەکە خراپ دەبێت ناجێگیر دەبێت هەر کات باری تەندروستی نەخۆشەکە ناجێگیر بوو ئەو کاتە مەجای تێدانیە پێویستە ببرێتە نەخۆشخانە یاخود پزیشکێک ببینێ کۆمەڵە نیشانە دەتوانین تا ڕادەیەک جیای بکەینەوە ئایا هەڵامەتە یاخود ئەنفلۆنزای وەرزیە بۆ نمونە لەو خاڵانەوە دەست پێ دەکەین کە لە کۆرۆنادا زیاترن وەک لە ئەنفلۆنزای وەرزی بۆ نمونە بەرز بوونەوەی تا لە کۆرۆنادا زیاترە یاخود بە ڕێژەیەکی بەرچاو دەیبینی بەڵام لە ئەنفلۆنزای وەرزی و هەڵامەتە نایبینی زۆر بە کەمی دەیبینی ئازاری ماسوولکەکان ئازاری لەش بێتاقەتی و ماندووبوون و شەکەتی زۆر لە کۆرۆنایە زیاترە بەڵام لە ئەنفلۆنزای وەرزی و هەڵامەتە نایبینی زۆر بە کەمی دەیبینی هەروەها ئازاری سنگ و تەنگە نەفەسی لە کۆرۆنایە دەیبینی بەڵام لە ئەنفلۆنزای وەرزی و هەڵامەتە کەمتر دەیبینی هەروەها کۆمەڵە نیشانی دیکە بۆ نمونە لە دەستدانی تامووبۆن هەستی تامووبۆنکردن کە دوایین توێژینەوە باز لەوە دەکات لە پێنج کەس چوار کەس لەوانەی کە تا بۆنیان لە دەستداوە کۆرۆنایان بووە واتە لە دەستدانی تامووبۆن لە کۆرۆنایە زیاترە بەڵام لە هەڵامەت و ئەنفلۆنزای وەرزیە نایبینی یاخود زۆر بە کەمی دەیبینی هەروەها سکچوون لەگەڵ نیشانەکانی پەتادا سکچوون لە کۆرۆنادا زۆرە لەگەڵ نیشانەکانی پەتایە بەڵام لە هەڵامەت و ئەنفلۆنزای وەرزیە نییە یاخود زۆر کەمە بەڵام چەند نیشانەیەکی دیکە لە ئەنفلۆنزای وەرزیە زیاترە لە کۆرۆنایە نییە بۆ نمونە ئاوی لووت لووتگیران هەروەها پژمە پژمین ئەمانە لە ئەنفلۆنزای وەرزی و لە هەڵامەتە زیاترن بەڵام لە کۆرۆنادا کەمترن هەندێک پزیشک باز لەوە دەکەن کە بوونی لووتگیران و ئاو بە لووتداهاتن تا ڕادەیەک دوورمان دەخاتەوە لە دەستنیشانکردنی کۆرۆنا واتە ئەگەر نەخۆشێک پژمە و ئاوی لووت یاخود لووتگیرانی هەبوو بە ڕێژەیەکی زۆر دەتوانین بڵێن ئەمە ئەنفلۆنزای وەرزی یاخود هەڵامەتە کۆرۆنا نییە نیشانەکان زۆرن بە شێوەیەکی گشتی ئەو نیشانانە بوو کە باسم کرد هەندێکیان لە کۆرۆنادا زۆرن هەندێکیان لە ئەنفلۆنزای وەرزی یاخود پەتادا زۆرن بە نمونە کۆخە کۆکە لە کۆرۆنادا کۆکەیەکی وشکە بەڵام لە ئەنفلۆنزای وەرزی یاخود لە هەڵامەتدا ئەگەر ببێ کۆکەیەکی تەڕە کە ئەمەش خاڵێکی دیکەیە بۆ جیاکردنەوەی هەڵامەت و ئەنفلۆنزای وەرزی دەتوانین ڕێگای دیکە بەکاربێنین بۆ جیاکردنەوە بۆ نمونە من لە خێزانەکەمدا کەسێک تووشی کۆرۆنا بووە بە پشکنین و پزیشک دەستنیشان کراوەکە نەخۆشەکەتان کۆرۆنای هەیە من دوای ئەوەی کە لەگەڵیدا مامەڵە دەکەم توش بە نیشانەکانی پەتا دەبم ئەمە تا ڕادەیەک یەکلام کاتەوە کە من ڕەنگە لەو نەخۆشیی خێزانەکەمانەوە توش بووبم ئەو کاتە نەخۆشەکەی من کۆرۆنایە هەڵامە دنیا بە هەمان شێوە ئەگەر بەرکەوتت کەم بێ ئەگەر چوونە دەرەوەت کەم بێت تا ڕادەیەک ئەو کاتە ئەگەری توش بوونت بە کۆرۆنا کەم دەکاتەوە بەڵام لەمە و دوا لەبەرەوەی وەرزی سەرمایە کۆرۆنا بەداخەوە زیاتر تەنگمان پێ هەڵدەچنێ و لەبەر ئەوەی لە وەرزی سەرمادا زیاتر دەمێنێتەوە ئەو کاتە بڕی ئەو ڤایرۆسەی کە ئێمە وەری دەگرین ڤایرە لۆت زیاد دەبێ و هەتاوەکو بڕێکی زیاتر ڤایرۆس وەربگرین لە کاتی توش بوون بە کۆرۆنادا ئەگەری بە قورسی گرتنی نەخۆشیەکەمان زیاتر دەبێ واتە ئەمە هۆکارەکەی بۆچی ئێمە لە پاییز و زستاندا بە قورسی تووشی کۆرۆنا دەبین چونکە بڕێکی زیاتر ڤایرۆس وەردەگرین بۆی هیوادارم هەمومان خۆمان بپارێزین و دوایین توێژینەوەکان دووبارە و دەبارە باز لە گرنگی بەکارێنانی ماسک دەکات
رنگ هندیک بلن باشه خو ماسک نامان گیرته ولا کرونا ماسک اگر ریگش لینا گریب و توجب و کرونا کاریک دکات ویروس که کم کم ور بگری تو که ویروس کت کم کم ور گرت او کاتا بشوی کی هواشتر کرونا دگری رنگ با آسانی تی پرنی بویا با کارهنانی ماسک کمترین و آسانترین رگای خو پارزی که ما بکاری بهنین سبارت با چارسری کرونا که امام لیره دا باسی ناکم او نخوشانی او کسانی که نخوشی کرونا هی لمالا و بو اوی بشوازی که درست و زانستی چارسری بکن تا او قناغی که تواو نارحت دا بیت و اکسیجینی دا دا بازه و پیویز با نخوشخانه دکا دتوان گویل رنمایکانی برز دکتور کامران قرداخی بگرن که پزیشکی پسپاری بوارکه و لپیجی تایبتی خوی و روشانه یا خود بپی کات لایف دکات و سرجم ریکار دروستکانی چاودری نخوشی کرونا لمالا و باز دکا بپی بپش بسن با دوائین توی جینوکان ویدوکا من تاوابو تندروز بگرن.